خۆشەویستان سڵاوتان لێبێ ئەمڕۆ لەم بڕگەیە ئەمەوێ باس لە بابەتێکی زۆر گرنگەم کە پەیوەستە بە مناڵەکانمان و ئەویش ئەو خواردنەیە کە ڕۆژانە منداڵ ئەیخوات و لە هەمان کاتیشا ئێستا منداڵەکانمان چیان ئەینێ و چیان بۆ کڕین ئایا تەندروستە ئێمە ڕۆژانە کە وەکو گەورەکان یاخۆ وەکو دایک و باوک مناڵەکانمان ئەبەین بۆ مارکێت چی بۆ ئەکڕین خواردنێکی تەندروستی بۆ ئەکڕین یاخو ئەو جبس و شەربەتی ناو کارتۆنەکان کە ئەمانە ڕێژەیەکی زۆر بۆ منداڵ ئەکڕێ لەگەڵ کۆمەڵێ خواردنەوەی گازیەکان یاخو خواردنەوە وزەبەخشەکان ئایا ئەمانە تەندروستن بۆ منداڵ یاخود ئێمە ڕۆژانە مناڵەکانمان ئەنێرینە خوێندنگاکان ئەبینین لە نێو خوێندنگاکانا کۆمەڵێ فرۆشگای تیایە کە ئەمانە کۆمەڵێ بابەتی خواردن و بسکیت و جپس و ئەو بابەتانەی کە لێیەتی گرنگە ئەمانە منداڵ بیخوات لە تەواوی ئەم پرسیارانە ئێمە ئەمڕۆ کۆمەڵێک وەڵاممان دەسەکەوێ ئەویش لەگەڵ زۆر بەڕێز دکتۆر ئاوات واژەیی کە بەڕێزیان پسپۆری نەخۆشیەکانی مناڵان لەگەڵمە و لەگەڵ چەند مناڵێکی زۆر جوانیش کە بتوانین لێرە گفتوگۆ لەسەر ئەو بابەتانە بکەین و هەندێکیش لەو خواردنانەمان هێناوەتە ئێرە کە بزانین کامەیان تەندروستە و و کامەیان پێویست ناکات دایک و باوک بۆ منداڵی بکڕێ. دکتۆر ئاوات سڵاو لێ بێت. سڵاو لە بەڕێزتان زۆر سپاس بۆ سپاس. تۆ. سڵاو لێوەش بێت چۆنن؟ باشن؟ سپاس. دکتۆر ئەمڕۆ کۆمەڵە خواردنەمان هێناوە زۆر کات لەناو ستۆدیۆ دانیشین کۆمەڵە پرسیار هەیە کە هاوڵاتیان لە بەڕێزتی ئەکەن باسی بابەتێکی گرنگمان کرد کە وتمانیشی لەسەرەکەین ئەم خواردنانەیە چپس و شەربەتی ناو پاکەت و یاخود خواردنەوە وزە بەخشەکان ئەمانە پێویستە ڕۆژانە ئەم منداڵە جوانانە ئەم خواردنانە بخۆن؟ خۆی بێگومان پێویست نییە کە بیخۆن و باشتریشە کە نەیخۆن و سوودی تەندروستیشی نییە. باشە. بەڵام با جارێ لەوە دەست پێ بکەین چۆن نەیخۆن. باشە. من یەکەمین داواکاریم لە بەرپرسانی پەروەردە هەیە لەم وڵاتە کە تکایە بچنەوە بە کۆنترۆڵکردنی حانوتی قوتابخانەکانە کە ناکرێت تۆ ئەو شتانەی کە لە ڕووی تەندروستیەوە بۆ مناڵ باش نییە لە ناوەندی پەروەردەییا هەبێت. ئێمە مناڵەکانمان ئەنێرین بۆی پەروەردەیەکی باشیان هەبێت، بۆی پەروەردەیەکی جوانیان هەبێت، بەشێکی پەروەردەش ڕێنمایی تەندروستی و پەروەردەی تەندروستە. جا لەبەرئەوە بەداخەوە کاتێک دایک و باوک تا چوار ساڵ تا پێنج ساڵ تا شەش ساڵ مناڵەکانیان ئەپارێزن لەم جۆرە خۆراکە ناتەندروستانە کە ئەینێرنە قوتابخانە، لە قوتابخانە لە نێو خودی ناوەندی پەروەردەییە ئەم جۆرە خواردنە ناتەندروستانە هەیە کە بەڕاستی ئەوە بێ ڕێگری لێ بکرێ. ئەمە لە لایەک لە لایەکی ترەوە پێویست ناکا ئێمە بۆ هەموو پێداویستیەک مناڵ لەگەڵ خۆمان بەرین بۆ مارکێتەکان چونکە مناڵە ڕەنگە تێنەگا ڕەنگە بگری ڕەنگە وەکو دایک و باوک جارجار بەم نەڵێن ئەڵێ ئیحراجمانەکە کە ئێمە بۆی ناکڕین یەکێک لەو لاوەڵێ قەینا من پارەکەی بۆیە وازانێ من دڵم نایە بۆی بکڕم لەبەرەوە باشترین شت دەوێ مناڵ لەو شوێنانە دوورخەینەوە کە خواردنی ناتەندروستی تیایە، بەڵام ئیتر هەندێ جاریش ئێمە لە کۆمەڵگەیەکی تۆزێک قەرەباڵغ و ئەوەیە ژین کە پەیوەندییە کۆمەڵاتیەکانمان زۆر تۆکمەیە، دایک و باوکەکە بۆی ناکڕن خاڵێک مامێک یەکێکی تر بۆی بە عەلاگە بۆی ئەکڕێ. بە عەلاگە بۆی ئەکڕێ. بۆچی؟ لەبەرئەوەی ئێمە هەڵە تێگەیشتووین لە دەستەواژەی خۆشەویستی بۆ مناڵ، خۆشەویستی بە شتی ناتەندروست دەرەبڕین. لەبەرئەوەی ئەم مناڵە حەزی لەوەیە، مانای وا نییە کە من خۆشمەوێ ئەوەی بۆ بکەم. من خۆشمەوێ ئەبێ ئەوەی بۆ بکەم کە بۆ ئەو باشە، نەک ئەوەی کە ئەو حەزی لێیەتی. چونکە ئێمە کامڵین، ئێمە ئەزانین چی باشە و چی خراپە بۆ مناڵ. ئەمە لە ڕووی دوورخستنەوە مناڵ. کاتێک تۆ ناتوانی مناڵەکەت دوورخەیتەوە، ئەو دایک و باوکە بەڕێزانەی کە ئێستا گوێیان لێمانە و ئەم خواردنە ناتەندروستانە ئێن بە مناڵ، با من لە شەربەتی دەستکردەوە دەست پێ بکەم یاخود پسکیت و نەستەلە و ئەو جۆرە خواردنانەی کە ڕێژێکی زۆر شەکریان تایە یەکەمین شت ئەمە حەزێکیان بۆ دروستەکە بۆ شیرینی خواردن وەکو جۆرێک لە ئالوودەبوون ئەم مناڵە بەڵێ بێگومان کاتێک جارێک دوان سیان ئەمە تاقیکاتەوە ڕایەت لەسەری بەبێ ئەوە ئیدارە ناکات ئەمە لە لایەک، واتە حەزی بۆ شیرینی زیاکە. لە لایەکی ترەوە گرفتی دەروونی بۆ دروست دەکا. ئەو مناڵەی کە ئەمڕۆ بۆت کڕیوە و بەیانی بۆی ناکڕی زۆر توڕەیە. دانانیشێ، ژیر نابێ، بێ دەنگ نابێ، چونکە بینیوێتی کە لە شوێنێکا ئەیبینێتەوە داوایەکا. ئەمە دوو. سێهەم، بەرەو قەڵەوی ئەبات. قەڵەوی گرفتێکی زۆر زۆر قورسە لە مناڵا، چونکە بەڕاستی مناڵێک ئەگەر کێشی کەم بێ ساڵێک دوان سیان چوار هەر زیاکا. بەڵام ئەو مناڵەی کێشی زۆرە بەداخەوە زۆر قورسە دابەزاندنی چونکە خۆ دەزانی ئەمە وەکو کەسێکی گەورە نییە بە قسەت کا بڵێ ئەمە بخۆ ئەوە مەخۆ مناڵ توانای خۆ کۆنترۆڵکردنی نییە لەبەرەوە کاتێک تۆ فێری خواردنی ناتەندروستیەکەی. بێگومان بە ڕێژەیەکی زۆر زۆر چانسی قەڵەو بوونیە بێت. لە لایەکی ترەوە ئەم خواردنانەی کە ئەو شەکرە زۆرانەیان تیایە وای لێکا بەکتریای سوودبەخش لە ناو ڕیخۆڵە و کۆئەندامی هەرسا کەم بێتەوە. کە بەکتریای سوودبەخش کەمە بێتەوە بەرگری کەمە بێتەوە هەرسی تێگەچێ. مناڵ هێنن ئەڵێ نان ناخوا، ئەڵێ ئارەزووی خواردنی نییە، بۆنی دەمی دایم گەدەی ترشاوە. قەبزە بێ واتە کۆئەندامی هەرسی بە شێوەیەکی گشتی بەرەو خراپی باشە دکتۆر ئێستا کە تۆ باسیەکەی بۆ نمونە ئەم پسکیتە بە چەندین جۆری کەمە نمونەیەکی ناومان لەگەڵ ئەم شەربەتە کە لە ناو پاکەتەکانە زین ڕێژێکی شەکری زۆری تیا ئەمە دایک و باوک هەر نێڵێ بیخوا یاخود بە ڕێژە بیاتێ ئەگەر مناڵەکە حەزی لێ بێت. خۆی کێ ماڵێن جگەرە کێشان خراپە لە گەورەیە بۆچی ئەگەر ڕۆژی یەک جگەرەش بکێشی خراپە چکە تۆ سورە زین بە یەک جگەرەوە ئیدارە ناکەی وردە وردە زیایەکەی ئێمە کە ئەڵێن نەیخوا واتە لێی دوور بێت بۆچی وا ئەڵێن لەبەرئەوەی مناڵ لەوە تێناگات تۆ بڵێی ڕۆژی یەک پارچەی بچوک تێمێ کە داوای کرد حەزی چووە سەری یەک یەک پاکەتی بۆ بێنە هەمووی تەواوەکە بۆچی کە ئەمە ئەکا ئیتر لە خواردنە تەندروستەکان دوورەکەوێتەوە، کە لە خواردنە تەندروستەکان دوورەکەوێتەوە سەرچاوەی پێویستی کالسیۆم و پرۆتین و ڤیتامینە پێویستیەکان لە لەشیا کەمەکە چونکە تۆ لە پسکیتێکەوە لە شەربەتێکی گیراوە پرۆتینی پێویست وەرناگری تەنها شەکر وەرەگری کارزانی جێگرەوەی هەیە ها دکتۆر ئەمە بۆ نمونە ئەم شەربەتەی نایتێ لە ماڵەوە شەربەتێکی fresh ی بۆ بکە بیێرێ ئەو دوای ببینە سەرەوە شتکە نابێت شەربەتی fresh یش زۆر بخۆنەوە نابێ بیخۆنەوە بەڵێ بۆ هەموو نابێت زۆر بیخۆنەوە نەک هەر بیخۆنەوە نابێت زۆر بیخۆنەوە چونکە شەربەتی fresh یش بڕێکی زۆر شەکری تیایە واتە ئێمە وەکو پزیشکی مناڵان ڕێنماییەین بە دایکان و باوکان میوە بە fresh ی بە ساخی وەکو ئەو مۆزەی کە دامان ناوە بیەنە دەست مناڵەکە چونکە تۆ گەر لەو مۆزە شیرمۆزی بۆ بکەی لەوانەیە سێ بۆ چوار دانە بکەیتە ناو پەرداخێکەوە ئەنجا شیرمۆزەکەی لێ دەرچێ گەر بە fresh یش بۆی بکەی ئێوە ڕێژەیەکی زۆر شەکری تیا ئەبێ هەمدیس ئەمە نابێتە هۆی جێگرەوەی ژەمەکان واتە میوە باشترە بە fresh ی بەبێ شەربەت بیرێتە مناڵ بە تایبەت لە دوای ساڵەوە چونکە لە پێش ساڵ ڕەنگە زەحمەتە جوین و ئەوەی باش بێت بۆ میوە خواردن و لە هەمان کاشە نابێت بێتە جێگرەوەی ژەمەکان چونکە کە بۆ جێگرەوەی ژەمەکان بەرەو لاواز بوونەی بات. چونکە تەنها شەکرە پڕۆتین لە لەشا زیاد ناکات. ئێوە گەر ئەم خواردنانە ئەم جپس و پسکیت و ئەمانە لەگەڵ شەربەتە ئەمانە کامتان حەز لێ یان مۆز؟ مۆزەکە خۆن وایش مۆزیشان بینێت فەرموو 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 تۆش مادام ئەمەیان هەڵبژارد ئەمە زۆر گرنگە منداڵ بتوانێت میوەکە وەکو خۆی بخوات با من قسەیەک بکەم ئەم ڤیدیۆ کاتێک هەر بەڕێزەگەی بینێ ڕەنگە بڵێ ئەم مناڵانە فێرکراون. ئێمە ئەم مناڵانەمان بە ئەنقەست هێناوە، ئەمە لە پەروەردەیەکی تەندروستەوە هاتوون، لەگەڵ تەواوی ڕێزمان بۆ هەموو دایک و باوکێک، بەڵام پەروەردەی تەندروست بریتییە لەوەی دڵی مناڵەکەت بشکێنی لە شیرینی خواردن و لە جبس خواردن و لە پسکیت خواردنە. بۆچی؟ لەبەرئەوەی ئەگەر دڵی مناڵەکەت وردە وردە بەرەو ئەو لایە برد کە شتی تەندروست و fresh بخوات، فێر ئەبێت، کە فێر بوو تەندروست ئەبێت. سەرنج بە ئەم مناڵانە کەسیان کێشێکی زۆر ئەویان نییە کە بڵێ کێشێکی زۆر تۆکمە و باشیان هەیە. بەڵام ئێمە لەم بەرنامە باسی ئەوە ناکەین مناڵ کێشی چۆن بێ و باڵای چۆن بێ، باسی ئەوەکەین مناڵ چۆن تەندروست بێ. باشە چونکە ئەمە گرنگە. ئەم مناڵانە بە گشتی هەر چواریان کەمخۆرن. بەڵام مادام کەم خۆرن ئایا ئێمە جپس و پسکیت و شەربەتی گیراوەیان بەینێ یاخود ژەمە خۆراکیەکی باشیان بۆ ئامادەکەین ئەگەر کەمیش بخۆن باشتر تەندروستەکە بخۆن. باشە بچینەوە سەر جبس؟ بچینەوە سەر جبس بەس وەڵامی ئەم پرسیارەشم بەرەو مادام لێرە ئەم شەکرمان هێناوە زۆر جار دایکەکە بەیانیان خواردن ماستەکەی بۆکە مناڵەکە حەزەکات بۆی بکا بە تریت بەڵام ڕێژەیەکی زۆر زۆر شەکری تێکا تۆ ئەڵێی چی لەسەر ئەمە؟ وەڵای خۆی ئەو بابەتە زۆر گرنگە چونکە زۆربەی جار کێمە شروبێکی ئاسنە نووسین دوای مانگێک دوو مانگ دایک و باوکەکەی نۆڵێ زانین بۆ شروبەی ئاسنە هەموو دەمودانی ڕزی من دڵنیایانەکەمەوە شروبی ئاسن دەمودان ڕەنگ ئەکا مەیلەو ڕەشیەکە وەکو بۆیاخێک کە لێی بێ چۆن بۆیاخت داوە لەو دیوارە بەڵام کلۆری ناکا ئەوەی دان کلۆرەکە شیر خواردنی زۆرە بە دەم خەوەوە کە وردە وردە ئەم بەکتریایانە لەسەر ڕووی دانەکان ئەنیشن و وا ئەکەن کە ئەم دانە بەرەو کلۆری بچێ کە بەرەو کلۆریە چێ و ئەڕزێ تەبەن کە شروبی ئاسن وەرەگرێ پەڵە ڕەشەکان زەقتر ئەبێ کلۆریەکان زەقتر ئەبن بۆیە دایک و باوک وا هەست دەکا کە ئەوە هی شروبە نەخێر هی شروب نیە هی ئەو شەکرە زۆرەیە کە فێرت کردوە لە سەرەتاوە و. لە پێش ساڵ بە هیچ شێوەیە نابێت شەکر بیرێ بە مناڵ. باشە با بچینە سەر جبس. باشە ئەچینە سەر جبس بەڵام ئەوەی لە جبسا زۆر زۆر گرنگە ئەوەیە کە ڕێژەیەکی زۆر چەوری و خوێی سۆدیۆمی تیایە واتە چەور و سوێرە جبس ئەم دوانە مناڵ ئەوانەی کە بونیادی قەڵەویان هەیە بەرەو قەڵەوبوون و بەرەو کێش زیابوونی زیاد لە ڕادە بەدەری ئەبەن و لە هەمان کاتا گرفتی بۆ داهاتووی مناڵەکە دروست دەکا بۆ لێیانی دڵ، بۆ بەرزی فشاری خوێن، ئەگەر بۆ بەردەوام بێ لە نەخۆشیەکانی دڵ خواردنی. بە شێوەیەکی گشتی بەڵێ بۆ نەخۆشیەکانی دڵ باش نییە. لە هەمان کاتا وەکو وتم ئەمانە سەرچاوەی ڤیتامین و کالسیۆم و کانزاکان نین. لەبەرئەوە کاتێک مناڵێک جپسێک ئەخوا ژەمێکی ئەڕوا لەو ڕۆژە ڤیتامینی پێویست وەرناگرێ بۆیە سەرنج بە ئەو مناڵانەی کە زۆر شتی دەرەوە ئەخۆن کاتێک پشکنینیان بۆ ئەکەی خەلەلێکیان هەر هەیە یا ئاسنیان کەمە یا خوێن و ئاسنیان کەمە یا ڕێژەی ڤیتامین ڤیتامین دی لە لەشیانا کەمە بۆچی لەبەرئەوەی ئەم خواردنانە نابنەوەی جێگرەوەی باش بۆ سەرچاوەکانی ئای ئەو سەرچاوانەی کە ئێمە پێویستمان پێێتی ئێمە پێویستمان بە چییە؟ بە هەموو کانزاکان هەیە بە هەموو ڤیتامینەکان هەیە بە ئاسن هەیە ئێ ئەم جبسەی چی تیا نییە؟ ئەمە لە لایەک لە لایەکی تریشەوە وردە وردە بێت هۆی کلۆربوونیتان جبس بێ یاخود شیرینی و شەربەتی گیراوە دکتۆر هەر سەرنج بە بە ڕەنگەکان و تامەکانی پێوەی کراوە یانی زۆر جار بینیومانە مناڵ بە دیار شاشە زیرەکەکانەوە خەیاڵی ڕۆشتووە یەک کیسەی گەورەی لەبەر دەمە یاخت خەریکە تەواویشی ئەکا. جا ئەوە ئەو دایک و باوکانەی کە مناڵەکانیان قەڵەون کێشیان زیاد لە حەدی پێویستە لەم قسەی بەڕێزت تێئەگەن لەم موعاناتە تێئەگەن ئەو مناڵانەی کە بونیادی قەڵەویان هەیە چی ئەکەن بە دیار شاشەیەکەوە دانیشتوون ڕێژەیەکی زۆر لەم خواردنی خێرا بە گشتی نەک هەر جپس و پسکیتیش ئەخۆن و هەست بە تێری ناکەن بۆچی؟ لەبەرئەوەی بە دیار شاشەوە هەستی تێری درەنگ ئەجوڵێ کە درەنگ ئەجوڵێ وردە وردە چێژ زیاتر و زیاتر ئەبێت. باشە بچینە سەر ئەوەی کە من زۆر زۆر بەڕاستی لێ ترسم بۆ گەورە لێ ترسم جا بۆ منداڵ دکتۆر وزە بەخشەکان خواردنە وزە بەخشەکان بەڵێ سەمناڵە بینین داوایەکە ڕۆژانە ئەوە خراپە یاخود چی؟ بێگومان خراپە بەڵام ئێستا باسی ئەوە ئەکەم بەڵام ئەمەوێ یەک شت بە بینەرانی بەڕێز و بە جەنابیشت بڵێم، ئەم مناڵانەی کە لێرە حازرن تا ئێستا هیچیان ئیندۆمیان نەخواردووە. نەیانخواردووە. نەیانخواردووە. بۆچی؟ لەبەرئەوەی ئەم دایک و باوکانەی کە ئەم مناڵانەیان پەروەردە کردووە، تەواو بڕیاریان ناوە کە مناڵێکی تەندروست پەروەردە کەن. گوێ نەیەنە ئەوەی لە شوێنێک ئیحراج ئەبن، لە شوێنێک داوایەکەن. نا. جا وردە وردە لەگەڵ گەورەبوونیشا ئەم کچە، ئەم کوڕە خۆی تێئەگا کە ئەمە خراپە. بەڵام کە تۆ لە سەرەتاوە ڕێگریت نەکرد، هەر لەسەر ئەوە ڕۆی دوایی نە بە قسە دەکا و نە ڕێگریشی ئەتوانی لێ بکەی. باشە. خواردنەوە وزەبەخشەکان بە تایبەت لە کچ و کوڕی سەروو دە ساڵەوە زۆر باوە ئەمانە ئەخۆن بەداخەوە ڕێژەکی زۆر زۆر کافاینی تیایە کافاین ڕۆژانە تەقریبەن ئەبێ سە ملیگرام وەربگیرێ ئەم هەندێ جار سێ سەی تیایە یانی سێ ئەوەندە بڕی کافاینی زیادە ئەچێتە لەشی ئەم ئەوەشە دکتۆر کچ و ناڵێ ئەم شەوان کوڕەوە. بخەون و بە دیار ئەم یاری کردنەوە دانیشن؟ لێیانی دڵ زیاکا بەڵێ. فشاری خوێن بەرز ئەکاتەوە دەستیان ئەلەرزێ هەست بە قەلەقی و ڕاڕایی ئەکەن ئەمە لە لایەک لە لایەکی ترەوە کە ئەمانە ئەخۆنەوە خەویان تێگەچێ کە خەویان تێکچوو هۆرمۆنی گەشەیان تێگەچێ کە هۆرمۆنی گەشەیان تێکچوو کاریگەریان ئەبێ لەسەر باڵا. ڕاستە. باشە ئنجا جگە لەوەی ڕێژەیەکی زۆر شەکری شەکری تیایە تیایە. ئەو شەکرە بەرەو قەڵەویان ئەبات ئەو ڕێژە زۆرەی شەکر کە تیایەتی لەم خواردنەوە وزەبەخشانە وای لێکا کە هەست بە تێری بکا کە هەست بە تێریش ئەکا ژەمێکی ئەڕوات واتە باشە. ڕەنگە ئێواران نان نەخوا خواردنەوەیەکی وزەبەخشە خوا بە تۆزێک لەو پسکیت و بابەتە ناتەندروستانەوە وا ئەکا ژەمێکی تەندروستی لە کیس بچێ هەموو ڕۆژێک. بە بەردەوامبوونی خواردنەوە وزەبەخشەکان ئەم کەسە وای لێ حەزێکی بۆ دروست ئەبێ وەکو ئالوودەبوونێک ئالوودەیە بێ هەموو ڕۆژێک لەشی داوایەکا چونکە کافاینی زیایی تیایە وای لێیەت کە پەیوەستە بێ پێوەی. باشە ئەمەی کە باست کرد ئیندۆمی ئێستا مناڵ کردویەتی بە خوی ڕۆژانە لە باتی ئەو خواردنە جوانە تەندروستەی هەمانە حەزی لەمەیە ئەمە تەندروستە خواردنە بیخوا مناڵ؟ بە هیچ شێوەیەک. ئەزانی بۆچی؟ بۆچی؟ بەڕێزت ئەزانی هەموو شتێکی بەسوود هەم زەحمەت دەسەکەوێ هەم بەڕاستی گرانیشە. تۆ دیقەت بە هەموو ئەم خواردنانەی کێ بایی 250 کێ بایی 500 کێ بایی هەزارە کە ئەیکەیتەوە بەشی دوو سێ مناڵەکە. ئێ باشە گەر ئەمە سەرچاوەیەکی باشی خۆراکە، سەرچاوەیەکی تەندروستە چۆن ئەوەنە هەرزانە؟ لە ڕاستە. چی دروست کراوە؟ بۆچی ئاوا بڵاو بۆتەوە؟ ئەمە نەک هەر سەرچاوەیەکی تەندروست نیە، سەرچاوەیەکی ناتەندروستە و ئەبێتە هۆی قەبزی مناڵ، ئەبێتە هۆی کەمبوونەوەی ئارەزووی خواردنی مناڵ. دایک و باوک گێنەڵێک ئەو ڕۆژەی کە ئەوە ئەخوات ئیتر سگێشەی بۆ دروست ئەبێ. ئێ کە تۆ شتێک بزانی ئەم هەموو گرفتە بۆ مناڵ دروست دەکا سوودەکەی چیە؟ سوودی نیە. باسی شەربەتمان کرد بە فرێشی وتی دوایی باسی ئەکەم. بۆچی دکتۆر بۆ مناڵ نابێت زۆر بیەیتێ؟ ئێمە هەموو شتێک بە سروشتی پێمان باشە وەک لەوەی کە دەستکاری بکرێت. بە نموونە هەر هێلکەیەک کە تۆ بیخۆیت کە بەڕێزت شارەزاتری لە بواری لەشجوانییە، مامۆستایانی بواری لەشجوانی باسی ئەوە ئەکەن هێلکەکە زۆر نەکوڵێت بۆی بەها خۆراکیەکانی کەم نەبێتەوە. کاتێکیش میوە ئەیین لە خەڵاتە یا لە عەسارە و وردی ئەکەین ڕیشاڵەکانی نامێنێ. یەکەم شت ئێمە حەزەکەین مناڵ میوە بخوا بۆیە ڕیشاڵ وەرگرێ ئەو ڕیشاڵە گەر ئەم مناڵە کۆئەندامی هەرسی باش نەبێ قەبز بێ ئەم میوانە بەرەو باشیە بات بە نمونە سێو باشە بەڵام کە تۆ ئەیەی لە عەسارە و ئەیکەی بە شەربەت بە سێ چوار دانە ئینجا پیاڵەیەک یا نیو پەرداخی تیا بێ ڕێژەیەکی زۆر شەکر وەرەگرێ تێرە بێت ئەم مناڵە کە تێرە بێت بەشی پێویست پڕۆتین ناچێتە لەشیەوە تەنها وزە وەرەگرێ وزە وەرەگرێ بەبێ ئەوەی ماسولکەیەکی تۆکمەی هەبێت و ڕێژەی شەکریش زۆر زیاد کە لە خوێن. زۆر باشە دوایین ڕێنمایی تۆ چیە بۆ دایک و باوکان بە تایبەتی لەسەر هەموو ئەو جۆرە خواردنانەی کە ئاماژەو پێ. تکایە دوورکەونەوە لەم خواردنانە چۆنیش دوورکەونەوە بەوەی کە دان بە خۆیانا بگرن وەکو ئەڵێ پێ بە جەرگی خۆیانا بنێن ئیحراج نەبن لە شوێنان بەلایانەوە ئاسایی بێ ئەگەر یەکێک وتی بۆیە کڕم بڵێ سوپاس بۆی مەکڕە ئەگەر یەکێک بۆی کڕی بڵێ دەستت خۆش بێ و زۆر سوپاس بەس من لێت وەرناگرم ڕەنگە من خاڵێک مامی مناڵێک بم بۆ خۆشەویستی دەربڕین بچم دوو پاکەت جپس و پسکیت و ئەوانەی بۆ بکڕم ڕەنگە من تێنەگەم لەوەی کە ئەمە خراپە، بەڵام کاتێک دایکێک، باوکێک چەند جارێک پێم ئەڵێ سوپاست دەکەم، پێویست بەوە ناکا، هەر هاتنی خۆت خۆشییە بۆ مناڵەکان. ئەمە وردە وردە ئەبێ منیش لەمە تێبگەم کە ئەم کارەی کردوومە باش نییە. لەبەرئەوە هەندێ جار ئەو موجامەلەی لە نێوان ئێمەیا هەیە بەهۆی پەیوەندییە کۆمەڵایەتییەکانەوە بە زیان بۆ سەر مناڵەکانمان تەواو ئەبێ. لەبەرئەوە تکایە موجامەلەی یەکتر مەکەن. تکایە خۆشەویستی بۆ مناڵ بەم شتە خراپانە دەرمەبڕن. دەستەکانت خۆش بێت دکتۆر سپاس بۆ تۆ سپاس بۆ زانیاریەکانت سپاس بۆ ئێوەش ئەمڕۆ کە لەگەڵ ئێمەیا بوون زۆر زۆر سپاس خۆشەویستان لە دەرەنجامە وەکو دکتۆر ئاماژەی پێیا ئەرکی گەورەکانە ئەرکی دایک و باوکە کە بتوانێ بە شێوازێک ئەو خواردنانە هەڵبژێرێ کە پێویستە بۆ مناڵ دوورکەوێتەوە لەم خواردنانە کە زیان بە مناڵەکەیەنێ کاتێکی خۆشتان هەبێ و خواتان لەگەڵ.